ئەزانی چۆنە خاتون گیان ئەم کێشانە کە لە ناو خێزانەکانا هەیە تەبعەن هەر تۆم کێشەیەت نیە لەوانەیە ئێستا چەندەها کەس لەو بینەرە ئازیزانەی کە ئێستا گوێمان لێ بێ بڵێ منیش هەمان ئەم کێشەیەم هەیە منیش بەدوای ڕێگە چارەیەکا گەڕێم بۆ ئەم کێشەیە زۆرێک لەم کێشانە ئەوەیە کە ئێمە دانانیشین پێکەوە بزانین چیمان ئەوێ لە یەکتری یانی هێشتا بە تەواوەتی تێنەگەیشتوین ئایا پیاو چی ئەوێ لە ژن و ژنیش چی ئەوێ لە پیاو یانی کاتێک کە ئەمە ئەم تێگەیشتنە نییە ئەم زمانی تێگەیشتنە نییە لە یەکتری جار وایە لەسەر شتێکی بەسیت شتەکە گەورە ئەبێ و ئەبێ بە کێشەیەکی گەورە و دەوروبەرەکەش یەکسەر ئەڵێن بۆ جیا نابیتەوە چۆن تەحەمولی ئەکەی بۆ تەحەمولی ئەم هەموو ناڕەحەتیە ئەکەی جا لەبەرئەوە هەم خۆشت هەم هاوسەریشت ئەوە پێویستیتان بەوەیە کە چەند جەلسەیەکی ڕاوێژکاری دانیشین لەگەڵتانا قسەتان بۆ بکەین هەتا هاوسەریشت پێویستەکا کە بێت لەگەڵمانا دانیشە بزانین ئایا ئەو هۆکە ئەو شتە ئەوە ئەهێنێ کە ژیانی خۆی و خێزانی و مناڵەکانی هەمووی ژیانی خۆی و خێزانی تاڵکات و یعنی ژیانی خۆی وێران کە بە کوردیەکەی کە ئێمە لەسەر شتێکی بەسیتیش لەسەر چوونە دەرەوەیەک لەسەر چێشتێک لەسەر شتێکی وا جا لەبەرەوە زمانی تێگەیشتن زۆر زۆر گرنگە یعنی ئێمە زۆر جارەڵین ئافرەت چی ئەوێ لە پیاو یاخود پیاو چی ئەوێ لە ئافرەت یانی دایمەن ئافرەت گرنگی پێدانی ئەوێ ئەوێ کەسێکی ئەوێ کە لێی تێبگا کەسێکی ئەوێ کە هەستی پێ بکا هەست بە مانووبوونەکانی بکا هەست بە هیلاکییەکانی بکا پێی بڵێ خۆشمەوێی یانی زۆر جار ئافرەت هەیە ئەڵێ من حەز ناکەم شتەکە داوا بکەم لە هاوسەرم حەزەکەم خۆی بیکا کە من داوام کرد ئیتر قیمەتی نامێنێ ئا جاری وایە ئەڵێ حەزەکەم هەدیەیەکم بۆ بێنێ حەزەکەم شتێکم بۆ بێنێ ئەوە حەزێکە لەناو ئافرەتەکە هەیە بەس ئەڵێ کە داوام کرد دوای قیمەتی نامێنێ پیاویش بە هەمان شێوە پیاویش کۆمەڵێک شت هەیە ئێستا یەک لەو شتانی کە لەناو پیاوە هەیە غەریزەی پاڵەوانێتیە حەزی لەوەیە کە هاوس ژنەکەی وەکو پاڵەوانێک ببینێ ئەین دایمەن وا پیشانە کە پێویستی بەوە کە لای ئەو هەست بە ئەمانەکە بوونی ئەو گرنگیەکی زۆر زۆری هەیە نرخ و قیمەتێکی زۆری هەیە بۆی بەڵام کە ئەمە نابینێ جاری وا هەیە ئیتر بە شتێکی بەسیت ئەم ئەم شتە ئەڕێژێت چونکە خۆی داوای ناکا ناڵێ تۆ گرنگیم پێ بە ناڵێ تۆ وا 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 ئەو هەستەم بەرێ کە من پاڵەوانێکم لە ژیانی تۆیا ناڵێ تۆ ڕێزم بگرە بەڵام کاتێک کە ئەمە نەبینێ ئیتر بە شتێکی بەسیت یاخود بە بە شتێکی بچووک شتەکە گەورە ئەکالێت و ژیانێکی زۆر زۆر ناخۆش بەڕێ ئەکەن بەڵام لەوانەیە کۆمەڵێک شت بێ لە غەریزەی پیاوەکەیا بێ بیەوێ داوا لە تۆ بکا بەڵام تۆ بۆی دەستەبەر نەکەی سەیرەکەی بە شێوازێکی تر ئەیڕێژێ شتی وا هەبووە لە نێوانتانا بۆ نموونە کە تۆ هەست بە گرنگی بوونی ئەو نەکەی هەست بەوە نەکەی کە ئەو کە یەتەوە ماڵەکە گرنگی و بوونێکی هەیە و هەست بە ئەمان بکەن لە لەگەڵ ئەوە. مامۆستا گیان من ناڵێم خۆشم نایە بەڵام بە جدی خۆشەویستی بینی زەواج هیچ هیچ لە بینی ئێمەیان نییە هیچ هیچ خۆشەویستی نییە؟ هیچ هیچ خۆشەویستیەک نییە یعنی شتێک نییە بە خۆشەویستی ناوی هەر نەبووە خۆشەویستیەوە یان هەر ئیستا وای لێ هاتووە؟ بە جدی ئەم چەند ساڵە وای لێ هاتووە یعنی پێشتر یەکتریتان زۆر خۆشەویست بەس پێشتر یەکتریمان زۆر زۆر خۆشەویست بە خۆشەویستیش زەواجمان کرد ئیستا هەستەکەی خۆشەویستیەکە نەماوە؟ بەڵێ باشە هەر هۆکاری ئەوەیە کە لەبەر ئەوەی کە شتێکی بەسیتە بێ و توڕە ئەبێ. ئەها وای لێ هاتووە چۆن ئەو هیچ گرینگێک بە ئێمە نایات. کێ ناڵێ ئەو منیش وەزعەی وام ئەو لێ کە بەم هاتوو. شێوازەی هی ئەوەیە کە تۆ خۆشەویستی تاوەکو جاران بۆ دەرنابڕی یا خۆشەویستی نەماوە لە نێوانتانا. منیش ئێستا خۆشەویستی بۆ دەرنابڕم چونکە بۆ ئەو هیچ ئیستفادەیەکی نەبوو. یانی پێشتر بۆت دەرەبڕی ئیستا زۆر بۆی زۆریش دەرنابڕی؟ بەڵام ئێستا هیچ هیچ بۆی دەرنابڕم. کە هەر لەبەرئەوەی خۆشەویستیەکە کە. لە ناخا نەبێ ناتوانی بۆشی دەربڕیت. هەر لەبەرئەوەی کە توڕە ئەبێ و کە شتی بەدڵ نییە؟ ئاخر ناکرێت تۆ لەسەر هەر هەموو شتێک هەر هەموو شتێک ئەو تووڕە ببێ ناڕەزایی خۆی دەربڕێ با هەنێ شتیش هەبێ کە شتەکە زۆر ئاسایی بێ قیچێکە با قبوڵی کات. زین چی خاتون گیان ئێمە زۆر جار بۆ هاوسەرەکەشت بە هەمان شێوە یانی لە بەینی هاوسەردارانا ئەبێ لێبوردەیی هەبێ، یەکتر قبوڵکردن هەبێ، تەجاهول و تەغافولمان هەیە بە عەرەبیەکەی، واتە هەندێک شت هەیە بێ گوێ پێ نەی، گوێ پێ نەدانمان هەیە، هونەرێکە، ئەمە هونەرە ئەبێ هاوسەرەکان فێری بن. یانی بۆ نموونە چێشتەکەی بە دڵ نییە ئەبێ گوێی نەیاتێ، یانی ناکرێ بۆ هەموو شتێک ئەم لەسەری بڕوا، تۆش ناکرێ بۆ هەموو شتێک لەسەری بڕۆیت و ورد بیتەوە لێی. هەندێ شت ئەبێ هونەری گوێ پێ نەدان بەکار بێنی، چونکە ئەگەر ئەوە نەکەی لە بەینی ژن و مێردا بەسیترین شت زۆر زۆر گەورە ئەبێ لە بەینی یەکتریا. یانی زۆر جار هەندێک شت هەیە لێی ببورە ئەویش بە هەمان شێوە بێ هەندێک شت هەیە لە تۆ بورێ بۆیە ئەڵێم ئەویش زۆر زۆر گرنگە ئەبێ بێتە ناو جەلسەیەکی ڕاوێژکاریە و لەگەڵمانا و چەند جەلسەیەک وەربگرێت چونکە ئەبێ ئەمیش گیانی یەکتر قبوڵکردنی تیابێ گیانی لێبوردەیی تیابێ ئێ خۆشەویستی بەوانە زیاکە ئەی کاتێک کە تۆ ئەوە نەبێ لێبوردە نەبی شتێک قبوڵ نەکەی لە کەسی بەرامبەر ئەمانەوە کە خۆشەویستی ناهێڵێ ئێکە خۆشەویستیش بناغەیە ئەساسی هەموو خێزانێکە ئێ کە خۆشەویستیش نەما بناغەکە بناغەکەی نامێنێ. ڕاست دەکەی وەڵا خۆشەویستیەکە کە نەبوو ناتوانی گرنگی پێیانیش بەردەوام بی لەگەڵیا. جا لەبەرئەوە ئێمە بێ دانیشین لەگەڵتانا. هەر دوای بەرنامەکە موعیدە ڕاوێژکاریشت بۆ دانین کە بێ هاوسەریشت بێت و لەگەڵی دانیشین بۆ ئەوەی فریای ئەو خێزانە بکەوین و سەر لە نوێ فێری ئەوە ببنەوە کە چۆن زمانی گفتوگۆ هەبێت لە نێوانتانا زمانی لێک تێگەیشتن هەبێت چونکە لەوانەیە ئەویش شتێکی بوێت تۆ لێی تێنەگەی کاتێک کە لێی تێناگەی ئەو بە شتێکی تر بێتاقەتیەکەی خۆی دەرەبڕێ بۆیە زۆر جار ئەبێ بەرامبەر دائیمەن بیر لەوە بکاتەوە چۆن لە زمانی کەسی بەرامبەر تێبگەم چۆن لە زمانی هاوسەرەکەم تێبگەم کاتێک کە ئەڵێ چێشتەکەم بەدڵ نییە هۆکاری پشتی ئەوە چییە چونکە ئەوە لەوایە نەتیجەیە ئەها ئێمە دایمەن هۆکارێک هەیە ئەو هۆکارە واکات نەتیجەیەک دروستە بێ هەندێک شتێک کە توڕەبوونێکە لەو کاتەیە توڕەبوون نەتیجەکەیە ئەی هۆکارەکەی پشتەوە چی بوو کە وای کرد ئەو کەسە توڕە بێت کە وای کرد ئەو کەسە ئەو شتەی بەدڵ نەبێ کە وای کرد ئەو کەسە خۆشەویستی کەم بووبێتەوە ئەبێ بگەڕین بەدوای ئەو هۆکارەیە جا لەبەرئەوە تۆش وەکو خاتوونێکی سەنگین وەکو خاتوونێکی لێهاتوو ئەبێ بگەڕێی بە دوای ئەو هۆکارانەیە کە واکە هاوسەرەکەت بەو شێوازە مامەڵە بکە و بە هەمان شێوەش ئێمە بێ لەگەڵ هاوسەرەکەت تا دانیشین و و کۆمەڵێک گفتوگۆی لەگەڵ بکەین و فێری ئەوە ببێ کە چۆن لێبوردەیی و قبوڵکردن و خۆشەویستی و زمانی لێکتێگەیشتنی بەرامبەری هەبێت.